قاچاق بردنی ئاسەوارە مێژوویەکانی ڕۆژهەڵاتی کوردستان و بەدواداچوون بۆ گەڕانەوەیان زیاتر لەگەڵ بەرز دکتۆر دڵشاد زاموا شوێنەوارناس و مامۆسای زانکۆ تاوتوێ دەکەین کە لە سدیۆکانی ڕووداو لە سلێمانیەوە لەگەڵماندای بەرز دکتۆر دڵشاد سڵاو ڕێز شوێنەوانەی کە گرنگی بەکڕین و پاراستنی ئاسەوارەکانی کوردستان و بەتایبەت ئاسەوارەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەدەن بەڵێ بێگومان قاچاقچێتی بە شوێنەوارەکانەوە لە ئێرانە هەروەها لە ڕۆژهەڵاتی کوردستانە مێژووەکەی زیاتر لە سەدەیەکە ئەو کاتی کە گەشتیارە ڕۆژاواییەکانە هاتن شوێنەوارەکانیانە کڕی هەندێکیان پارەیانەدا بە خەڵک بۆ ئەوی کە گردە شوێنەوارەکانیان بۆ هەڵبکەنن پاشان هەندێک لەوانە تەنانەت بوونە نووسەریش وە کتێبیشان نووسەیەکی لەوانە ڕۆمان گریشمانی فەڕەنسیە کە بەشێک لەو شوێنەوارانەی کە بە شێوەیەکی نیوە قاچاق یان قاچاق دەریهێنا و پاشان لە توێژینەوەیکە کردێتی بە کتێبێک دەربارەی شوێنەوارەکانی زێوەیە لە نزیک سەقز بۆیە ئەم مێژوە مێژوەیەکی کۆنە بەڵام وردەوردە لەگەڵ دەوڵەتە جیاجەکانی ئێران و زەمانی شا و دوای شاش قاچاقچی برەوی زیاتر سەندە وەکو لەو هەواڵی ئێستاشا باستان کرد کە نەک لە کرماشان لە هەموو ناوچەکە زیای کرەوە هۆکاری یەکەمیش لە ئێستایە خراپی باری ئابووری خەڵکە کە هەوڵێن سەرچاوێکی ئابووریان دەستکەێ بۆیە ئەگەڕێن بەو ناوچە شوێنەوارییانەی کە هەیە ئەمەش بێگومان مەترسێکی بەڵێ ئەمەش بێگومان مەترسێکی گەورەی هەیە لەسەر لە ناوچوونی بەشێکی زۆر لە شوێنەوارەکان وەکو ئێستا لە وێنانەی بە ڕێستان پیشانتانە لەو ڕاپۆرتەیە ئەبینین ئەوانە بەشێکیان کە سرە ڕم و ئامرازی بەردین هەروەها بازنە و ئەمانە زۆربیان لە گۆڕەکان دەرهێنران وە تەمەنی ئەوانەی کە ئێستا پیشانتانە هەنێکیان زیاتر لە 3000 ساڵە بێگومان چەندانەیەکی ساختەشی تیابوو کەوەی کە ئێستا بینیم لە وێن دکتۆر ئەگەر بە کورتی پێم بڵێ گرنگی پاراستنی ئاسەوارەکان چییە وە گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان چۆن دەتوانێت پارێزگاری لە ئاسەوارەکانی بکات لە کاتێکدا خاوەن حکوومەت و دەسەڵات نییە بەڵ بێگومان کاتێک کە خاکێک داگیرەکەی وەکو کوردستان وە چەند دوژمنێکی لە چەند وڵاتێکەوە هەریێک لەوانە هەوڵێن ناسنامەکەی بسرنەوە ناسنامەکەش چەند شێوەیەکە وەکو بینی نەسا کاتێک کە زمانی کوردی قەدەغا کرێ و زاراخان ڕاپێچی زیندانەکرێت تەنها لە بەرەوەی کەوانەی کوردی وتوێتەوە لە هەمان کات ئەمە زمان بۆ خۆی بەشێکە لە ناسنامە بەڵام شوێنەوار و شتا ئەو پارچە شوێنەوار و کەلەپور و پاژماوانی کە ماوەتەوە لەسەر خاکی کوردستان بەڵگەی بەهێزن بۆ قۆڵی ڕەگی گەلی کورت و هەروەها باپیرانی کورد لەم ناوچەیە بۆیە بێگومان بەشێک لەو قاچاقچێتیکردنە بە شوێنەوارەکانی ناوچە داگیرکراوەکانی کوردستان لە هەر پارچێک لە پارچەکانە بەشێکی هۆکارێکی سیاسیەویش بریتیە لە ناوبردنی ئەو بەڵگە گرنگانەی کە بەشێکن لە ناسنامەی کۆنی باپیرانی خەڵکی کوردستان بەشێک لە شوێنەوارەکانی ڕۆژهەڵاتی کوردستان وەکو بەرنووسی بێستوون وەکو تەختی سلێمان بە ناوی ئێران لە یونسکۆ تۆمار کراون ئەو گەلانەی خاوەن دەوڵەت نین دەتوانن ئاسەوار و شوێنەوارەکان بە ناوی خۆیان تۆمار بکەن بەداخەوە لە ئاسی نێودەوڵەتیە زیاتر لەسەر ئاستی وڵاتان مامەڵە ئەکرێت چونکە لیستی کەلەپۆری جیهانی کە یونسکۆ ڕێکخرای یونسکۆ سەرپەرشتیەکاو و کۆمەڵێک مەرج و ڕێنمایی زۆر وردی هەیە بۆ هەڵبژارنی ئەو شوێنەوارانە بێگومان یونسکۆش سەر بە UN نەتەوە یەکگرتوەکان بۆیە ڕاستەوخۆ پەیوەندی بە دەوڵەتەکانەوە هەیە لێرەدا زۆر کەم بەو شێوە ینی باس لە خاکی داگیرکراوی ناوچێگەکرێت بەداخەوە وەکو کوردستان نەناسێنرا وەکو ئێران ناسێنراوە زۆر جار ئاسەوارە مێژوویەکان دەگەڕێنرێتەوە بۆ دەوڵەتەکان ئەوەی کە لە قاچاقچیەکان دەستی بەسەردا دەگیرێت وەک بوو ئەوەی 7 ساڵ پێش جامی شێرداڵ کە مێژوەکەی دەگەڕایەوە بۆ سەردەمی مادەکان لەلایەن حکوومەتی ئەمریکا لە سەردەمی ئۆباما پێشکەشی ئێران کرایە کە دواتریش بە ساختە دەرچوو کورد دەتوانێت داوای ئەو ئاسەوارانی بکاتەوە وەکو باسم کرد ئەم مامەڵانە مامەڵەیەکی نێودەوڵەتین زیاتر لەسەر ئاستی نێودەوڵەتی پۆلیسی نێودەوڵەتی کە پێوتری ئەنتەرپول سەرپەرشتی ئەم کارانەکە لەگەڵ دەوڵەتەکانە ڕاستەوخۆ و هەروەها ڕێکخراوی یونسکۆ کە سەربەنەتەوە یەکگرتوەکانە هەموو پێکەوە کارەکەن گەڕانەوەی پارچە شوێنەوارەکان کاتێگە بێ کە
بەڵگە هەبێ کە ئەو شوێنەوارەی یە وڵاتێ بنمە ئێستا دەوڵەتی عراق کە لە ساڵی 2023 مۆزەخانەی عراق و چەند مۆزەخانەی کە تاڵان کردەوە دەیان و سەدان ناوچی شوێنەواری ڕووبەروی تاڵانکردن بوونەوە لێرەدا بەڵگە هەبوون کە ئەو شوێنەوارانە لە مۆزەخانەکانی عراق و لە شوێنەوارەکانی عراقەوە دەرچوون بۆیە بەشێکیان هەوڵدرا گەڕاندرانەوە ئێستا نمونە باسەکەم بەڵام پێشەوە ئەو نمونەی باسکەین ئەوەی کە ئۆباما دای بە بەرپرسی میراسوەرەنگی ئێرانی لە ساڵی 2013 کە کاتێک ڕۆحانی لە شاری نیویۆرک لەگەڵ ئۆباما ڕێککەوتنی سەرەتاییە مۆر کرد و یەکتریان بینی وردەوردە بۆیە ئۆباما کاتێک گوتی ئەم جامەیان ئەم پیکەم 1 میلیۆن دۆلاریە ئەیدێنەوە بە گەلانی ئێرانی وەکو نیاسپاکیەک بێگومان ئەو پیکە ئەو کاتە کە بڵاو بووەوە ڕاستەخۆ باز لەوە کرا کە ئەم پیکە تەمەنەکەی سەردەمی میدیەکانەوە 2600 ساڵەمە و پێشە بۆیە تاو کاتە کۆمەڵک چالاگوانی کورد میدیای کوردی باسییان لەوە کرد کە ئەمە پێویستە بگەڕێنرێتەوە بە کوردستان بەڵام بەداخەوە وەکو باسمان کرد ئەم پارچەی کە پێی وترا شوێنەوار لە ڕاستیە ساختە بوو لە سووریا دروست کرا بوو لە بەیروتەوە بۆ بازل بۆ سویسرا برا بوو پاشان بۆ نیویۆرک و تەمەنەکەی تەنها 14 ساڵ بوو نەک 2600 ساڵ زۆر جار ئەمە ڕووی داوە و ڕوو ئەدات بەڵام هەندێک کاتیش بە پێتوانێت زۆر شوێنەواری گرنگی کوردستان و ناوچەکانی تر هەیە براونەتە دەرەوە پێش سەدەی 20 و لە سەدەی 20یشە و لە ئێستاشە بەڵام لەبەر ئەوەی کە ڕاستەوخۆ لە مۆزەخانەکانەوە نەدەزراون بەڵکو لە ناوچە شوێنەواری جیاوازەکانەوە بردراون بۆیە چەندین دەست ئەکات تا ئاگاتە شوێنەکان بەڵام لە هەمان کاتیشان ڕووداوی سەیر هەن بۆ نمونە کۆمپانیای هۆبیلۆبی ئەمریکی کە زیاتر بۆ شتی کەلوپەری ناوماڵ و جوانکاری ئەو شتانەیە بەڵام زیاتر لە 4000 پارچە شوێنەواری عێراقی لە ڕێگەی وڵاتە خەلیجەکانەوە گەیان بۆ نیویۆرک بۆ فرۆشتن بە مۆزەخانەی بایبڵ بەڵام دوایی کە دەرکەوت دەوڵەتی ئەمریکی 3 ملیۆن دۆلار غەرامەی ئەو کۆمپانیای کردووە 3800 پارچەی نووسینی مێخی سۆمەریەکان گەڕێنراوە بە عێراق و تەنانەت کتێبێک دەرکرا لەسەر ئەو شارێکی سۆمەریە کە تا ئێستا بەس قاچاقچیەکان ئەزانن لەکوێ بەڵام نووسینە بژمارەکانی کەوتۆتە شوێنەوار ناسن بەڵێ ئیتر بۆیە بینین ئەمە کۆمەڵە شتی تێکاڵە بەڵام دنبورە کاتمان نەما زۆر داوای لێبوردن لێکەم زۆر سپاس بۆ ئەو زانیاریە وردانەی بەرزسان لەسەر پرسی شوێنەوار و ئاسەوارەکان بەرز دکتۆر دڵشاد زاموا شوێنەوارناس و مامۆسای زانکۆ لە سدوەکانی ڕوودا و لە سلێمانی و لەگەڵمانە بی گەلێک سپاس